بەڵێ سڵاوتان لەبێ. من ئێستا لە گۆڕستانی شەقڵاوەم. ئەوەی کە دەبینن گۆڕی مامۆستای برایم سەباحە کە پێشی چەند خولەکێک باخاک سپێرا کە بەیانی ئەمڕۆ لە کاتی کردنەوەی دەرگای خوێنندرگاکانە بەڕووی خوێندکاراندا کە بڕیاری وەزارەتی پەروەردە و حکوومەتی هەرێمی کوردستان بوو ویستوێتی ئاڵای کوردستان لەسەر خوێندنگاکە بکا بەڵام کارەباریدا و گیانی سپاردووەوە لە ئێستادا باخاک سپێدرا و کەسوکارەکەی لەسەر گۆڕستان و وردەوردە سەر گۆڕستان بەجێڵن. من دەسمە لای یەکێک لە براکانی مامۆستای ئیبراهیم ئەگە بکرێبێتە ئێرە سەرەتا بۆ خۆتان خۆش بن دوانە خۆشتان ئینشاڵا. ئەگە پێم بڵێیت چۆن بۆ ڕووداوەکەەوەی کە بێ وتراوە چنددە خۆتان لێ نەبوون بەڵام ئەگەر چۆنێتی ڕووداوەکەمان بۆ بژێڕێتەوە. سەرەتا بەخێر بێن. بەڕاستی ئازاری مە زۆر زۆرە ینی ساناتوان زۆر خۆمراگر تا قسە بۆ زەناو بکەم. مامۆستا ئیبراهیم مامۆستایەکی زۆر زۆر درسۆس بوێر پاک بە ویژدان هەرچی سیفەتی جوانی خی گەورەی کە بۆ مرۆڤیدانەوە لەو پیاوەدا هەبوو. هەر ئەوێ براگەوری ئێمە بوو براگەوری هەموو شەقلاو و مامۆستایانی مەکتبەکەی خۆ بوو. ئەوەندە درسۆز بووە نەیهێشتوە قوتابیەک لە قوتابیەکانی خۆی سەرکەوێ بەوەی ئاڵای کورسانەکە بۆ خۆی چوە و ئەو ئاڵایکەوە مامۆستا ئیبراهیم ویستێتی هەڵی بکە تەزوی کارەبای پێوە بۆ مامۆستا ئیبراهیم جیانی پاچی شەهید کرد. جیانی دەرچوو شەهید بوو و داواکاری لەخوای گەورە خی گەورە بە شەهیدی قبولکە و مامۆستا ئیبراهیم هەر لە منە ڕۆیشتی ئەللا هەموو دەڤەری شەقلاوە و هەولێر و تاوەکو خەرگ لە سۆران ڕاهاتی لە حاجمەران ڕاهاتیە. ئەوە ڕاستی ئەوە دەرەخە مامۆستا ئیبراهیم مرۆڤێکی ئەوەندا پاک بووە، مرۆڤێکی ئەوەندا هاوڕێ دۆست و برادەر دۆست بووە، مرۆڤێکی بە ئەمەک بووە. ئێمە سپاسی ئەو هەموو خەڵکاکەین لەو خەڵکەش هەموو لێ ڕازە ئیشاڵە خی گەورەش لێ ڕازی دەبێ. سپاس بۆ جەنابشتان. ئەرکمان زۆر قورسە و باوەڕکە ناتوانم هیچ قسەی بکەم. پێم بڵێ ببووە دەزانم کاتەکە شێوەنیە بەس مامۆستا ئیبراهیم کە تۆ برایەتی بەردەوام باسیەوەی کردو مەسەر لە خەمی خوێندکاراندا بۆ کەمی جۆم لێبوو لێرش دەڵێن بەردەوام لە خەمیەوە بۆ دەرگای خوێندنگاکان بکرێتەوە. مامۆستا ئیبراهیم دوێنێ شەو لای من بوو جلی نوێی کڕی بوو بۆ ئەوی ئەمڕۆ بچێت بۆ قوتابخانە. ئەمڕۆ سەردانی باوچمی کردبوو. ئێمە ئەرچێتی قوستترشمان هەیە دایکمان لە وڵاتی تورکیایە بۆ چارەسەرکردنی شێرپەنجا کە ئێستا تیارەمان بگورتەوە ئەگەڕێتەوە. ینی ئەو جەرجی سوتایە ینی ئێمە جەرگمان وێران بۆ کلێرێن تۆزێ باشترین بەس ئەڵام ئەو وێرانە ئەو بەیانی ویزەی بۆ دەرچ بە وڵاتی تورکیا بڕوە بۆ ئەو لای دایکم و ئاگای لە دایکم بێ بەڵام قەدەری خی گەورە ئەوا بوو و ئەمە بە هەموو قەدەرەی خی گەورە رازینە ئینا لیلا و ئینا ئیلەیهی ڕاجعون. زۆر سپاس. دەبێت بەسیەوە بکەم کە مامۆستا ئیبراهیم بەرە بەیانی ئەمڕۆ کە چۆتە خوێندنگاکە وەک لە بڕیاری لیژنەی باڵای بەرەبگانبوونەوەی کۆرۆنادا دەرچوو بووکە دەبێت دەرگای خوێندنگاکان بەڕووی خوێندکاراندا بکرێتەوە. مامۆستا ئیبراهیم شێکێک بۆ لەو مامۆستایانەی کە چۆتە خوێندنگاکە و لەگەڵ دەستپێکردنی دەوام خوێندکاران چوونەتە پۆلەکانیانەوە. بەڵام لەگەڵ ئەوەشدا وەکو ڕێنماییەکی ئیداری کە هەیە بۆ سەرجم خوێندنگاکان پێویستە ئەو ئاڵایی کە ئاڵای کوردستانە بەسەر خوێندنگاکان وێن نوێ بکرێتەوە. مامۆستا ئیبراهیم شێک بۆ لەو مامۆستایانەی کە خۆی چۆتە سەر سەربانی خوێندنگاکە و ئاڵاکەی بڵین نوێ کردوێتەوە ئاڵا تازەکەی داناوە. بەڵام لەو کاتەدا کە ویستێتی ئاڵاکەدا بنێت تەزوی کارەبا لەسەر ئەو ئامودە یاخود ئەو ستونە بووە کە ئاڵاکەی پێوەیە کارەبا گرتوێتی و جانی سپاردووە. ئەوەی کە هەیە ئێستەوە تەمەکەی بەتەواتی بە خاک سپێدراوە وەک کە سوکارەکەشی دەڵێن هەرچەندە بڕیار بوو چاوەڕوانی ئەوە بکەن کە کە سوکارەکەی دیکەی دایکوان لە تورکیا بگەڕێتەوە. بەڵام لەسەر داواکاری سەرجەم خەکەکە تەرمەکەی با خاک سپێدرا و ئێستا کە سوکارەکەی دەڕۆنەوە گۆڕستانەکە بەجێ دێڵن لەلایەکی دیکەەوە بەڕێبەرایەتی پەروەردەی هەولێر لە ڕاگەیاندراوێکدا ئەوانیش ئاماژە بە گیان لە دەزانی مامۆستا ئیبراهیم سەباح دەکەن کە هەم سەرخۆشیان ئاراستەی کە سوکارەکەی کردووەم ئاراستی خانەوادەکەشی کردووە لە ڕاگەیاندراوێکی بەڕێبەرایەتی پەروەردەی هەولێردا. بەڵێ بەڵێ سپاس بۆچە ژە شەقلەوە هێرش خادر دگەرمە بووە مامۆستایە خواستیە بچە ئالا کوردستانی ڕاکات تەزویە کارەبای لەسەر بووە و بویە سەدەم و کارەبەر جانەوەی بخات.